دۆن، قەت بیرت لەوە نەکردۆتەوە کە ئیتر ئەم گۆرانیانە کە دروستیەکەی تەقلیدی هونەرمەندان نەبێت، دەنگێکی تازە پێ بگەیەنیت و هونەرمەندەکەت AI بێ؟ دەسەکە و کەشف کردن لێرە. پڕۆژەی واتەیە؟ ئەوە پڕۆژە ئەتوانم بڵێم نهێنیەکەی من بوو، بەس با ئاشکرایکەم لێرەوە. لە پلانمایە، نەک لە پلانمایە، کارم بۆ کردووە کە هونەرمەندێک دروست کەم، هونەرمەندێکی ژیری دەستکرد بێ، ناوێکی خوازراو بێ، تەنها کارەکتەرێکی بۆ دروست بکەین، تەنها ڤیدیۆ کلیپی بۆ دروست بکەین. ئەمە گەر داوای کۆنسێرتیان کرد چیەکەی لێی؟ کۆنسێرتەکەش ئەتوانین لە سینەمایە بێت، لە شاشەی سینەما پێشکەشی بکەین. ماوەی چەندێک دەست کردوە بەم پڕۆژەیە؟ ڕاستی بیرۆکەکە ساڵێ پێش ئێستا بۆم هات. باشە. سەراحەت من خاوم لە ئیشکردن تیایدا، چونکە مەسەلەن ئیتر بەرهەمی خۆم بێ یان هاوڕێکانم بێ کە بە زیرەکی دەستکرد وا پێویستەکە من ئیشی تیا بکەم، زۆر زۆرن و زۆر زۆر سەرقاڵی دروستکردنی بەرهەمم، تۆزێ ئەوەم ئیهمال کردووە بەڕاستی، بەڵام بە بەردەوامی کاری تیاکەم، چونکە پلانەکەی من ئەوەیە بێ شتێکی جیاواز بێ و شتێک بێ کارێ بکەین زۆر زۆر ڕەخنە ئەگیرێت، ڕەخنەمان لێ نەگیرێت و شتێ بکەین ستایلێکی جیاواز بێ، ئیتر هەم فۆرمێکی لە ڕووی میوزیکەکەەوە، لە ڕووی بەکارهێنانی تەکنەلۆژیاکەوە. و ئەوەی کە ئەمەوێ بەجدی ئەم ئیشە، ئەم پڕۆژەی کە هەمە پێویستی بە پشتگیریەکی هەم مادیەکی زۆر زۆری ئەوێت، هەم کەس پشتگیریت ناکات لایەنە پەیوەندیدارەکان؟ سەراحەت بم لەگەڵ تا لەم دەقەی ئێستا هیچ لایەنێک نییە بێوێت پاڵپشتی کارێکی هونەری بکات و تێچوویەکی بۆ سەرف بکات. بەداخەوە من زۆر زۆر هەوڵم ما، چونکە بەجدی گۆرانیەکانی من بۆ ناسراون تێچوویەکی زۆر زۆری تێ ئەچێ. هۆکارەکەی منیش ئەوەیە کە من quality م ئەوێ نەک quantity، یعنی quality ێکی بەرزم ئەوێ نەک ژمارەیەک زۆری بەرهەم، چونکە دیقەت بی ئەو گۆرانیانی کە من دروستی ئەەکەم بەس دەنگەکانی، یعنی ما باقی میوزیکەکەی هەر هەمووی خۆمان بۆی دابەش ئەەکەین و ژەنیاری ڕاستی بەشدارە و ژەنیارەکان لە تاوی شارەکانی کوردستانەوە ئیشمان بۆکەن، مەسەلەن هەولێری خۆشەویستە، سلێمانی، لە چەندین ستۆدیۆی سلێمانە، مەسەلەن تەنانەت وڵاتی دراوسێمان تورکیا و ئێرانیش ئێمە لەگەڵ ژەنیارەکانیانە contact مان هەیە و ئیشەکانم ئەتوانم بڵێم ئەوانیش زۆر زۆر یارمەتیدەر بوون.